خوشکێکە ناتێ. بۆچی تە خوشکەکان؟ وتم بێ سەیرانە و. هەر لە تۆم کەم بوو. وازڵام بینە. پاشوێنان دەچمەوە. وەڵا جوانە قەمیسەکە trend ە. تڕێ چ؟ Trend داوەشێی نازانێ مۆد و ستایلیش چییە. کورە جێنێ نە مالەوە دەنا ڕاست دەبتە هەوەر ئەوەندە خۆشە وشی دەبتە هەوەر هەند خۆشە فێنک دەبی فێنک دنیا فێنک دەبی وشی ڕۆژ دێت هەم تێنیم دەبیتن خاستن هەندە هەندە شتان دەبینم هەم تێنی دەبم تێنی. بەس تەماشا. ئەرێ بۆ وا دەکەن پێتان عەیب نییە؟ دەبی لاچ بە بامرم. ئەسقای دەکەن من زیمە. وشی خوشکمانە عەمرە براشنمانە. داوەشەی بۆ خۆت و قسەت. ئەوە قسەی دەرێ وشی ئەمە کەس ئەم خۆشمە. بڕۆ بڕۆ هەمووی پێ برێ بڕۆ هەمووی پێ برێ. کەسی یەکین عەیبە ئەو قسانە نەکەی. کەسی یەکی ئەمە کەسی یەکی ئەمە کەسی یەکی. باشە باشە تۆ وانەبوو تۆ ببی بە خۆشیشی بوێ بخەینە خۆشی بوێ بخەینە ئەم فاشوێنم. عەمرە دەنامینی ئەرێ واڵا هاتنە پشت لەکتەریش نادەنیش. عەیبە ئەو قسانە عەیبە لۆت. من ئەو قسەیەم نەکرد بۆی تۆ ببی بە پرۆفیل. ڕازەکە عەمرت نەمێنێت چ عەقتەی لەسەری. بڕدە لاچۆ تۆش. گەلە خۆشە دوو لای خشۆکان ئەو خشۆکانە بکەین لە خۆمان ئەمرت پێکەوە وەکی پێشترێ. وەڵا تەڕ نابن ئێوە. ناواتە ئەخر ئەو باران بێ تەڕ دەبی بەس بارانێ بەو ڕۆژە کەس تەڕ بوو ها. واز ناهێنن چیتان دەوێ لە من؟ وا دێن وا دێن خۆ شایە خۆتان بکەن ئێمە وا دێن. چی شایی بکەین؟ بڕۆ بڕۆ شایی بکەن بڕۆ کاکە واز لە من بێنن. دە بڕۆ ماوە حەزمان لەگەڵ دەرم ئەدی لۆ خوشکت نەهاتیە؟ کامە خوشکم؟ خوشکت ئەوی مێردی نەکردیە. جا بۆ چیتە؟ هیچ ئەوە خۆش هەموو جارێ لە خۆلەکەوە لەگەوی داهاتی گەرە خۆش بوو. بەخوا لە ترسی ئێوە من ئێرە بەجێ دێڵم. ئەرێ وەڵا ئەمەش ئێرە بەجێ دێین لە ترسی ئێوە. ئای داوەشێ. وەرە زا لە ترسی ئێوە. وەڵا منیش لە ترسی ئێوە کمی دەڕۆم. ئەرێ خانم ئەو پارەمان بدەرێ پارەی ئەو سەیارەیە. دوو سەعاتە ئەو قڕنانە ڕایانگرتووم نۆرەی تۆیە من چوزالم پارە پەیوەندی بە منەوە نییە. ئەرێ کاکە بکە لە ڕای خوای ئەو پارەم بدەنێ شێت بووم لەگەرتان. ئێستا بەس باوە شایتەوە ئێستا لۆ دەین بە قوڕ ئێستا لۆ دەین ئێ. پارە لە کێ وەگرم کاکە ئەمن؟ پارەی تو چەندە؟ 5000. ئەگۆ باوت تا 5000 تا پێ نییە؟ 5000 کورە من خۆم قاتە فاسیۆنم بە 2000 کرە 5000 چ بدەمە تو؟ لا حول وقوة الا بالله.